خستی بو زاروکی خو بپارێزم لێ ئەوشی خەونەک بوو دەرباس بوو من دێگۆتە زێویش بەرچاوان نەکەم هەموو خەونێ من بووچ دەرکەتتن ئەو قەدەرا منش خودەیە دنیا تژی ئێش و ئەلەمە لە شێوی برینتە نەبوو لێ دلێوی کور بریندار بوو چ کاس دخوازم وی ببینم لێ تەنش و باویل بیرا منە هەر شەو دخەونێ من دەتێ دیسا دچێ و من تەنێ دهێنە